من دلیر کریمم کاندیدی ژمارە 6 لە لیستی ئازادی ژمارە 164 برنامه سرکی کارکردن بریتیە لە خزمەتکردنی قوربانیانی انفال و جینۆساید و مامۆستایان و موچەخۆرانی هەرێم وەکو چۆن لە ڕابردوودا لە خزمەتتان دابووین لە داهاتوشدا بچینە پەرلەمان شەڕی بەرژەوەندیەکانتان ئەکەین داواکارم لە خەڵکی کوردستان و بە تایبەت خەڵکی گەرمیانی بەشمەینەت دەنگ بدەن بە لیستی ئازادی ژمارە 164 و کاندیدی ژمارە 6 بۆ ئەوەی بتوانین خزمەتتان بکەین.